بینرانی عزیز و خوشویست، ام کاتو همو کاتی که جیان تن باش. خوشحالم سر لنوی لعقیش نوی برنامه جیان و خباتی یاران و لگل ایوی عزیز بیگ دگی نوا. برزان. میوانی ام عقی برنامه کمان برز هاور علی احمدی ناسراو با کاغ علی شی پانجو هل سراوی سیاسی و یه چگل پیز مرگ دیری نکانی کمالایا. با هیوایی کتا کتایی لگل من بن فرمون با بیستن و بینینی ام برنامه یا که اگر دیجان سپاس دکم لوی که دعوتی برنامه که من قبول کردو بخیر ببون برنامه یا سپاس که کریم جان سلامه با خود و با هاریان و هر وحا با بینران و بیسرانی ام برنامه یا سپاس با برزشتن سرطه که اگلی وکو روالی همیشه برنامه که من سرطه اگل جیانی خوی باس بکر لشوی لدائی بود جیانی سردمی منالی و تازه لعوی چون بود دو اترسی نو باس کرد بله که کریم گم من سال 1338 لعوائی تالا جر لسرشی ساقز لدائی بودم لوی حوال جر شومت مدرسه لچوار سالیه بلام هیچ فیر نبوم دوای او چین مال من چو با شیپانجو ایتر لشیپانجو گوره بون تبو متا دوانزه سالی لدوانزه سالی هم مدرسه هاتو تا شیپانجو بازم چو متا مدرسه و لوی دو کلاس درس مخوندو و ایتر دوای ترک تحصیلم کردو و لگل خانواده لموچ و مزرع خریکی کار و کسبی بوین حتا کو تمنی چوارده سالی و اوان چوارده سالی حوال جرچون بو شرکت اسفهان او نمنال بوم نمتوانی کار کم دومانی لوی بوم لگل برای کم و آموزای کم نردم یعنو بو ما نه هین نبوم ایتن هات مو دوائی ایتن دوائی او سالا چومتو ورده ورده هر چومتو بو شرکتی شارکان لرفسنجان لأهواز لشیراز حتا انقلاب لسالی پنجاو سیب دو ایتر هل شرکتو شتابون کارگری فصلی و اوهانو دوائی لسالی پنجاو حوتیشا ایتر هاتو مردور دا داخلی مسائل سیاسی و اوشتانه بومو ایتر ترکی شرکتو اوشتانه کرد لبنمال دا چند خوشکوبره بون دایکو بابت لحیات دا بون او سردمه که شرکت اشتا دا شوی کاری شرکت دا کرد؟ بله او وقتا بله باوکمو دایکم لحیات دا بون بله ایتر ایما تقریبا پینج برا بون بله هم چوار برای تریش منو دو خوشک من اوان فوتیان کردو یعنی اما حدودن دوانزه خوشکوبره و اینکه حوتیان فوتیان کردو ایسیج لو پینجه ایتر دوانی تر فوتیان کردو ما اوینتو سی برا خدا خو خوش بینیم بله ایو خوش سلامت بین او کاتانی که دسی بو شرکت سردمی رژیمی شایه و تمنیشی زور گنزی براسی کاری شرکت بو تمنی چی وقتو چند گنجاو بو او کاری که داد کل شرکت کن معمولا چی بون اگر حالا نبیم بزوری ساختمان سازی و اوشتانه بو و ایو وکو کری کاری ده بو لو شرکتانه کار بکن بله که کریم گیان ارو شرکتی ساختمان سازی بو حوال جار که چون بو اصفهان لبل براکم و آموزایکم شاریه لاصفهان پیلن زیبا شهر ایم لو زیبا شهر پیکنی حوالین کسانی بون که پیکنی او شهر مانه کرد دوائی زور سخت و رق و هین بو براسی لطوانای منه نبو من دو مانی لوی بوم که ایتن نمتوانی کار کم موتیان چو او من بو بینانی لوی موتیان سقا می تو چو او بو اینانو او لویا گزارا ایتر وتیان تو ناتوانی برو رو هات مو سالی دوائیه باو کموتی تو نایلم چی بو شرکت جا اویش بله من بو چی وازو چون بو شرکتو چون من او بازاری کارو ایما که وتم لدوانز سالیه چون مدرسه
سی برا به یکو درس مانه خوند او وقته بلاوکم وتی اما ناکری هر سکتان درس مانه برای دو برای ترم بو یکیان زور چکوله بو یکشان لگرسمان گورتر بو زور ناراحت بو بو که اما گرسمان درس خوند او بتنیا کاری مالک اوانه بلاوکم تصمیمی گو که من نخوینم چم لگل اوه کار کم منیش لداخی اوه که نایالم چم بو خویندن ایت تصمیم گرفت چون با شرکت و اوتم کاری مال نکم و چون با شرکت چون نیام بخوانم. اول بود دوای او سال ل اصفهانو سال دوایی چون با رفسنجان. کاملا خالقی لای دیگه خواهم آن چون با منش چون میان به منو تیان که تو می تو زور من علی تو ام حج مسئولیتی که تو حال نگری نو منش وتم هیچ مشکلی نیست، اصلا مسئولیتی اون پیروز نیست. من خون اتوانم خون برای و برم. من اتی اون گشتی آخالتی دیگه بودیم. من تو زفارسیم باشتر بود لحمویان. گاهی اون همویان پیاو بودن و بلند صاحب جنو مال و آشتانه بودن. ترچون شرکتی لرفسنجان به نامی ایران بیس. شرکتی جاده سازی بود بین رفسنجان و سیرجان. لو شرکت ها کار من که مدتی دو من او دو من پولیم پینا دنجا اویش بلیم من صد تمنم پیگو ل ساقز و کت چومت اوی بود دو من تنه صد تمنم پیگو او دم منگانه کده کارک چنده بود اگل بیرن ما بی؟ روزانه بیست تمن بود منگانه اکر در شش صد تمن بله بله که پولیان نده ولا خلکر و کوبون و تیان نمه شرکت ها برشکست و پاره نده اوانه بو به هین اعتراضه اکسوینه که گوره روی در شرکت که بس را چونه بر دفتر شرکت لشار رفسنجانه و خلاصه دو شو دو روش لبه ماینو لبه ماینو ایتر شرکت وادر بو به حقوقی همو معنی ده حقوقی همو معنی ده دوی او هم جاره به دوی کاری که تر عدب گرایتیم به دوی شرکتی که تره شرکتی که بو نای پاسر جردن بو شرکتی معدنی مس بو او شرکت به دست امریکایی کانو بو کسانی کان گرگ بو که لحجده سال جورتر به من او وقت پانزه سالم بو ایتر چون بو او شرکت لویا و تیان والا تو قبول ناکن من لویا کرا که ترجمان لگا بو او شانزه سال بو منو او کرا شانزه سالا قبول نکرین ما باقی قبول بونو هر خالقی دیگه خوش من بگشتیش ناز بو بکنه که ایما چین کار کنجا ایو خودتا نزن ایما لشرکتا که هاتی نو شرکتا لسرچشمه بو هاتی نو با شهری رفسنجان تصمیم انگه بینو با تهرانوانه لترمینال رفسنجانه گیشتین با کوریک خالقی عرب غلوی لای بوکان بو او پیشتر لمنطقه ایما هین بو سپای دانش بو اموشه مالی ایمه یکردو اوانه والا لیده پی گیشتین تر هم ایمه گشاینو هم او زور پی عجیب بو دو منالو یاو چی یکن اوانه او حال وز اکا من بو گر او جرهن چیو لدوائی کار گرین اوانه و تی والای من برای کمه من ایسا خون بو بوکانه چمو بلان برای کمه لشرکت یکا بنای میرکوری شرکت ساختمان سازیه چین بولای او؟ نه چین بولای او براکی نای خوی نای که محمد بو براکی نای که علی بو چین بولای که علی سرکاری گر بو دای مزرانی مو والا لیو دست من کرد با کارو ایتر حتا که تینا با هر لیو کار من کرد و با هر لشو نگ دار باسی او دکی که سردمی راه پارین یعنی که تک ایتو ورده ورده تمانه دشت سری و هر لشرکت کار دکی بلام لکاتی که راپرینی پنجا حود دست پیدا که لشهری شیراز بجداری او راپرینه دبی بول شیراز دبی بله دوی اوه ایتر من همو سال دوی اوه سال رفسنجان ایتر امجاره چون بو شرکت سال دوی اوه چون بو اهواز دو سال لسر یک چون بو اهواز و لویش هر شرکتی ساختمان سازی بو اوش مهنه که سال دوی او دو سالی اهواز چون بو شیراز چون بو شیراز لشاری شیراز لشرکتی که کار مانه که بنایی جنرال میکانیک اوی شهر بشی ساختمان یکی بو ایتر پاییزی پنجا و حود بو
ئەوە من بەهۆی برایەکم و لەگەڵ بەهۆی خانەواتە و لەگەڵ مەسایلی سیاسی ئاشنا ببووم، چون من باوکیشم هەر لەگەڵ مەسایلی سیاسی بوو، هەر لە زووە براکەیشم کەوت بۆ ناو مەسایلی سیاسی و لەگەڵ ئەو مەسایلە ئاشنا بووم. ئیتر لە شرکەتە تەبلیغم بۆ ئینقلاب و دژی شاو ئەوانە ئەکرد. ئیتر تەزاهورات بوو، منیش بە پێی وەز ئەم توانیانی وەختی کار نەبووایە ئەچوون بوو ئەوێجا. من شانسێکیشم بوو لەویا بووم بە مەسوولی هاوردن و بردنی گاز، کەپسولی گاز بۆ شیرکەت. تر بەو بۆنەوە زۆر ئاموشە شارەکەمە کرد. چەندین جار ئیتر لەو تەزاهوراتانە شیرکەتم کرد. جارێک خودی ئەو شیرکەتی جنرال میکانیکا تەحتیل بوو، یعنی هەمووی بەرتێکرا بە یەک چوین بۆ ناو شار بە پلاکاردی مستەقلی شیرکەت و ئەوانە. ئیتر جون بوو، جۆش و خرۆشێکی خۆش بوو لەو وەختا. ئیتر لە من یانە پرسی خەڵکی کوێی، هەموو خەڵکی کوردستانم وەختا ئەنو لەوێ کێ ڕەهبەری ئینقلاب ئەوانە. من بەڕاستی ئەو وەختە تەنها کەسێککە ئەمناسی زۆر ناوی بوو لە کوردستانە بەتایبەت لە سەقزە دکتر شاکری بوو. من هەموو لە سەقزە کە شاری ئێمەیە دکتر شاکری ڕهبەری ئەو ئینقلاب. زۆر ڕاستە، بەڵام باست کرد کە لە ڕێگای بنەماڵەتەوە، لە ڕێگای خانەوادە و بەتایبەت بابتوانم لەگەڵ مەسایلی سیاسی پێشتر ئاشنا بووی، بابتوان چ پێشزەمینەی سیاسیان بوو لەگەڵ چ زیرەیانێک بوو؟ من کە مناڵ بووم پێم وابێ پێنج ساڵ و ئەوانە بووم، لە ماڵی ئێمە کتێبێک بوو، کتێبی دیوانی مامۆستا قانیع بوو. ئەم کتێبە ئەیان شارد بوو. ئەوەیش بڵێم لە ماڵی ئێمە باوکم ئیمامم مەلا بوو، باپیریشم مەلا بوو، یعنی سەوادیان بوو و حەزیان لە شتی کوردی و ئەوانە بوو. ئەو کتێبە لە ماڵی ئێمە بوو، ئەم کتێبەیان ئەشاردەوە. من مناڵ بووم، من پێم هەچی بووم کتێبە بووە شارنوو وەلا سەوتیان قاچاوە. دوو سێ مەلە ئاهاتن بۆ لای باوە گەورێم، ئەیان خوێندۆ و هەر سەریان سوڕەدایەن و ئەم کتوکوێرە بە قانیعیانە و چی نووسیوە. من هەمیشە ئەمم بۆ هین بوو. مامم بنیامێکی سیاسی بوو لە منتەقەی بانە دەرسی مەلایەتی خوێند و لە ناو فەقیانە لەگەڵ حزبی دیموکرات ئاشنا بوو. بابیشم هەروەها لەگەڵ حزبی دیموکرات ئاشنا ببوو لە زمانی بڵێن حکوومەتی قازم هەمەوانە. ئیتر وردەوردە تێکەڵ ئەو مەسایلە ئابێت و ئەبێتە هەواداری ئەوان و ئەم شتانە. ها دوایی لە تاڵەجەڕا سێ نەفەر گیران و زیندانی کرانێکیان دوو برابوون، قاری سوڵتان پەنا و ئەنوەری سوڵتان پەنا، ئەوانە چوونە زیندان. وتیان ئەمانە حزبی دیموکراتن. ئیتر باوکم ترسێکی زۆری لە نیشت بوو، بەڵام ئەو نەگیرا. لەبیرمە کۆمەڵی خەڵکی تر لە دێهاتی دەوروبەرمان هەڵاتن چوون بۆ عێراق، ئەم مەسایلانە ئاهاتوە چوو. وردە وردە ئیتر من وردە هەڵکشام و ئەوە چینە ساڵەکانی 46 و 47، جون بشی 46-47 کە دەستی پێکرد. فشارێ زۆریان بۆ باوکمیێنا، چەندین جار هاتن لە ماڵ و ئەیان بردە دەرۆ و ئەزیەتیانەکرد، لیانەدا ئەیان و تۆ ئێرتباط هەیە لەگەڵ چەتەکانی ئەم پیانەوتن چەتە. ئەویش هەر حاشای لێیە کرد و خلاصە ئەمانە وای لێ هات. ئەو نەفشارەکە زۆر بوو، باوکم هەڵات چوو بۆ عێراق لەگەڵ مامەیەکمە. لە عێراق کە لەوێ بوو گیرا، ئەو وەختە ئینشعاب کەوتە ناو حزبی دیموکرات و دەسەی ئەحمەد تۆفیق و دەسەی دکتۆر قاسم نوانە جیابن و ئەمە کەوتە لای دەسەی ئەحمەد تۆفیق و جیابێت و خلاصە لە سلێمانی دانیشت و ئەیگرن و لە زیندانی ئەیبەنە ئەبوو ڕێ بوو. ئەوانە دوو ساڵ لە زیندانە بوو، ئێمە هیچ ئاگا و خەبەرێکمان لی نەبوو. وەڵایەتت بە شێوەیەکی موعجزە ئاسا ئازادیان کردبوو، هاتبوو هاتۆ خۆی تەحویڵی ساواکدایەوە و ئەوانش مودەتێ زیندانیان کردن و دوای ئازادیان کردن هاتن. دوایەوە کە هاتن و ئیتر
حتى انقلاب كرا لسرو بني انقلابا ديك ايما بعموم لقال رئيس بازقاي ديك لجور مانو حاجي ولقال ابو بناخوش يعني شر وشكات كاري وانا خلقي ديك عموما چون بو شهر چون بو ساقزو اما لسردمي انقلاب ابو او كاتا من لشيرازة ابو اتكيك بو انقلاب قبل يعني باكم اي راو ايسي وحاول روج من لو بل حتى انقلاب سرقو من لساقز ابو مناتون دوائيو بيام اخوينو اللي بيامي ديكا اخوينو كاوهاتون بشتواني لتظاهرات خلق شارك ايتر انقلاب كس هشتا سرنكو دو ديتو بو ديو خلقي ديهات حانا دا كبچن پاسقا بگرن والا اچن پاسقا اگرن پاسقاي حاجيوليان خلع سلاح كردو حتي معمورو اوانقو نردیان نو بو مالی خواهیم. ایتر خالقی او دهاته چون و خلاصه لبه مقاریان دانه و کابره ایتر لو منطقه بو حمس دیخانی نو و کابره ایش خالقی عراق بو پاسگای بسام و کانعمت و سوته چک کرده بو لبسام ادانیشت بو شاری اینا ایو ولابه پاسگای اصلاحی پاسگای حجولیت بند بمن. ایتر اما کشمه کشمه که زور بو باوکم وك مسؤولي او منطقه الهات حتى ولا حزب ديمقراط ام جاره دخالتي كردوهات او شكدارانا كرد باندامي خويو بيتر حمجابي حمس ديخان انداو حتى غريكان حمس ديخان شكنو والا هات حتى قيشتنا او خميني فرماني هينيدا جهادي خل علي خلق كردستان اتر بابم لقاو او خلقات چون لشر شرکانی ساقزه بجداریه که زوریان کرد و توی او پاشکشیان کرد حتنو سرشی حتنو سرشی و رودا و گوره لگه رودا او جوابو جمهوری اسلامی هرشی هینه بو هنو هاورد و سر کردستان بانه نگیره بو همو تصور او بو لساقزو بانه بگیره بلان دکتر او چمران مصطفى چمران مسئولی او هینه بو کسی اگ بو بشار زابو لمسائلی پارتیزانیا لسقزون حمله نکرد بو بانا کنیو سعاد رگه لمریوانو حمله کرد که حدودی چوار پین سعاد رگایا رگای سخت بلان چی بو و او زانی بو اطلاعاتی بو که رگای بانا بسختی پیشمرگه گرتویتی و آمادنو او وقت هین نام ایتر که حمله کرد و هات بو حتی هات آوائی بسام کس نیزانی بو لب البت لکان عمتا او درگیری رویده او روژه روژی نوی خرمانان که اکفوات لبه شهیده به لگه تامورسی اگبریه دینه بسام بسام اگرن باو کمو او جمعی لحزب دیموکراتیش لسوده ابن اچن بو بسام که اچن و بسام تیکالی او مسائل ابن اکون ناو کمینی ارتش و پاستار و انو لبه باوکم شهید هر او روژه روژی نوی خرمانان ایتر او بو او وزعیت و الهاتو خلاصه پیشمرگ پاشکشه کرد و دو حکومت ها دو منطقه گرد و حزب دیموکرات ها نزیگی ما مقرر و مقرراتی دانا من جور دور ده تیکال به حزب دیموکرات بود ایت تیکال به وان بود خلاصه لو شریسی مانگا کومکو هاو کاریم کردن حتا کو پیشمرگه هاتو ناو شهر و حتا کو تینا سالی دوائیه سالی پنجاونو بلن لجو زردانی پنجاونو ایتر من به های او اختلافات اکم لگل حزب دیموکرات بود ایتر بهاری پنجاونو من لگل یعنی نمم و خلاصه لمالو دستم کردو بکارو کاسبی و اوشتانو ورده ورده امجاره لگل کومالا ارتباطم گرد باشه بعد لفتی نصر ارتباط لگل کومالا یه شکل براکانی شد اگر حالا نبن بدا خوی ادام دکرید اول چیزی یعنی چه روداوی اگدا بله او براکم او صالح لمن گوره تربو کاک عمر بله کاک بله كاك عمري أحمدي كاك عمر كسيبو كبالأخير
دیکە خوێندەوار بوو لە شار بوو، ئەو وقتە لەگەڵ مەسالی علمی ئەوانە ئاشنایەتی زۆر بوو لەو جهاتەوە. خلاصە هەمیشە خەریکی ئاگاگەری بوو، لە عینی حاڵە دەورەیەکی پزیشکیاریشی دی بوو. خەڵکی ئەو منتەقە ئێمە دوور بوون لە شارەوە، دوای ئەو نەخۆش و ئەو شتانیان زۆر بوو، هەمیشە کۆڵە پشتێت دەوا و دەرمان و ئەو شتانەیەنە ئەیتر بۆ ئەی بەو داهاتانە ئەگەڕا و بە خەڵک یارمەتی خەڵکیەدا و یا کەسێ پێویستی بۆە دەرزی و شتیان هێناوە لە شارۆپیانەدان لە دیاچوو بۆی ئەوەشان و وردە وردە لە ئیحساس دەکە کەم ئەم لەهین لە وردە وردە لە خوراافات و ئەو شتانە دوور کەوتووەتەوە. لە بیرمەڕایە مزگەوتیان دروستە کرد، ئەوە هێشتا زمانی شا بوو، وتیان ئەبێ هەر ماڵە پیاوێکتان بێ بۆ مزگەوت. ئەو وتی ناچم بۆ بۆ کارکردن لە مزگەوتە. لەگەڵ باوکما بوو بە دەرگیریان، یەک کەلیمەی لەویاوت وتی من ناچم شوێنێ دروستکەم بێتە جێگەی خوراافات و خوراافە پەرستی. وڵایتر باوکم زۆر قینی لی هەڵسا قەسەمی لەخواوەتی ناڵمتی بۆ خوێندن. ئیتر ئەوە بوو ئەو ساڵت وتم چوو بۆ ئیسفان، ئەو لە ئیسفان دەرزیەکەن ئەو ساڵە بوو کە سەرکە تەحسیلی کرد، یا باوکم بە زۆر نەیهێشت. وڵا ساڵی دواییە خەڵک زۆر سەرزەنشتی باوکمیان کرد و وتیان کوڕی باشە و دەرز باشە خوێنێ بۆ واتن. وەڵاوەتی نامن هەر بۆ ساڵە وتمە نایەڵم. خلاصە قەسەمەکەی بەو شێوە تەوجیه کرد و چووە سەر دەرس و شتەکەی. ئیتر لە جەرەیانی ئینقلابە ئەو لەگەڵ چەپەکان بوو، لە ماڵۆ ئەهاتین باوکیشم حیزبی بوو، هەمیشە بەحس و جەدەل لە ناو ئێمە بوو. بەڵام ئیتر ئەو ینی ئێمە سەختگیر نەبوو لە ماڵمانە نوێ لە دموکراسی مەوجود بوو. ئەو وەختە هەتاکو بابم کە شەهید بوو، دوای ئەوە ئەم فعالیتەکەی زۆرتر پەرەپێدا و بوو بە هەواداری تشکیلاتی و بوو بە ڕاوابتی بینی تەشکیلاتی شار و دەرو. لەگەڵ کام زریان بوو؟ لەگەڵ کۆمەڵە بوو، ئەو هەر لە بیدایەتەوە لەگەڵ کۆمەڵە بوو. ئە دوای بە دوایەوە ئەو هات هەتاکو ساڵی 1961. ساڵی 1961 لە سەقز دەستگیر کرا، دوای هەژدە مانگ لە زیندان و دوای هەژدە مانگ لە وابزان لە چواردەی مردادی 1962 لەگەڵ 7 نەفەری تر لە سەقزا بەداخەوە یاعدام کرا. دواتر باسیەوە دەکەی بۆ خۆت تێکەڵ لەگەڵ مەسایلی سیاسی دەبی، دوای ئەوەی کە لەگەڵ حزبی دموکرات دێ دەرێ و خەریف کارکاسبی دەبی پەیوەندی با کۆمەڵەوە دەکەی. کاتێککە لەگەڵ کۆمەڵە ئاشنا دەبی، ڕاستەوخۆ دەچیە بەشی ئەلەنی و دەبی بە پێشمەرگە یا کار و چالاکی سیاسی دەکەی لەگەڵ کۆمەڵە هاوکات لەگەڵەوە کە خەریفی کاروباری ژیان. من ئیتر کە وردە وردە کۆمەڵە هەتا ئەو کاتە کەم هات بوو منتەقە، هاتن کە ئامۆشەی منتەقانە کرد ئەو وەختە جیالەوە. من ئیترەوە ئەو شەید عومەر برام بوو لەگەڵ ما قسە و بازێکە، بەڵام دڵم بە ئەوەش ئاوی ناخواردەوە. هەتا بۆ خۆی کۆمەڵە ئەهات و سخۆنرانی و قسە و بەعسی جەدید یانەهێناو، ئیتر وردە وردە من تەمایلم پەیا کرد و لەگەڵ کۆمەڵە ئێرتباتم گرت و وەک هەواداری تەشکیلاتی لە ئیتر لەوێ دەسم کرد بە فعالیت. و هەتا ساڵی 1960 من جارێک گیرام کەوتمە زیندان، شەش مانگ لە زیندان بووم لە ساڵی بەهۆی کاری سیاسی، بەهۆی کاری سیاسی و بەهۆی ئەوە کە من پێشمەرگەی کۆمەڵە زۆر ئامۆشۆی ماڵمانە کاوت. ئەوانە ئیتر کەوتمە زیندان، بەڵام ئازاد بووم دوای شەش مانگ. بەڵام ئیتر نەمتوانی بمێنم و دوای ساڵی 1960 من هاتم بۆ پێشمەرگایەتی. پێم خۆشە چون هاوکاری حزبی دموکراتیش بووی بۆ ماوەیەک یارمەتی دەر بووی و بابت ڕاستەوخۆ کادر و کەسی حزبی دموکرات بووە.
بەڕێستان دوای مدەتێک جۆرێک لە بیر و بۆچوون و فکرێت داهات بەخەر گۆڕانکاری بەدی دێوە پەیوەست دەبی بە کۆمەڵە. ئەو جیاوازی ئەو تەفاوتی کە وای کرد لە بەڕێستان کە لەگەڵ کۆمەڵە نزیکایەتی پەیدا بکەن وە پەیوەست بن بە کۆمەڵەوە لە نسبەت بە تایبەتمەندی یا خصوصیاتێک لە گەڵ حزب دموکرات ئەو جیاوازیانە بوو یان چی بوون بەڕاستی لە ڕوانگەی کەسێکی بۆ بەڕێستانە؟ کاکەریم بەڕاستی کۆمەڵە جەرانێکی جەدید بوو لە کوردستان. کۆمەڵە جەرانێکی بە ئینزبات و بە پرەنسیب بوو. ئەمە خۆی جازبەیە بوو. دوای ئەوە مەسای لەگەلێکی مەترەحە کرد لە کوردستان. دیفاع یەکێ لەوانە دیفاع لە بەرابەری ژن و پیاو. دیفاع لە حەق و حقوقی کرێکاران و زەحمەتکێشان و پابەندبوونیان بەو قسە و باسە کە ئەیان کرد. ڕێز و ئەحترامێکە بۆ خەڵکی کرێکار و زەحمەتکێش دایەنەنا. ئەمانە مەقایسەوەلێکی سەرەتایی بوو کە من تمیشامەکرد لەگەڵ حزبی دموکراتە زۆر فەرق و جیاوازی بوو. ئەمانە منی هاندا کە ببمە هەواداری کۆمەڵە. کۆمەڵە ئەم شتانەی بوو ینی شتێکی زۆر جیاوازتر بوو لە حزبی دموکرات. حزبی دموکرات هیچ ئاموزشێک من ئەو مدەتە لەگەڵیان بووم هیچ ئاموزشێکی وام نەدی. هیچ زۆر دەرگیرە بوون لەگەڵیانە. زۆر ئەموو ئەم شتە مەسەلەن ڕایەک چوین پاسگایەکمان گرت لە پاسگاکە دوو نەفەر لە پێشمەرگەکان مەسەلەن دەستیان ڕوویەکی کۆڵە پشتێکیان گرتو بدەدەیەکیان لەمی سەرێنەوی یەکیان لەو سەرێنەوی ئەمیان ئەیو هین منە ئەویان ئەیو هین منە دانەکیان ئەیو بەدانەیەکیان ئەیو تۆ شەڕەخۆری وتی ئەی تۆ شەڕەخۆر نیت. یعنی ئەم شتانە بۆ من تۆزێ هین بوو. منیش لەویا دەخاڵەتمە کە ئای بەشورەی ئەمە ئەبێ هەر کولە نین حزب بێ ئێوە چۆنە دێناوەکەن یەوە پێشمەرگەن و هاتوون. بەڵام لەناو کۆمەڵە ئەم مەسایلانە کەمتر بوو. دوای مەسایلی یەکسانی خوازی زۆر لە دڵی من چەسپی کە پێم وایە ئەمە شتێکی هین بوو ئەساسی بوو کە من بەرەو لای کۆمەڵە هات. باسی ئەوەت کرد کە کاگمەر لەگەڵ چەپەکان بوو هەر بەر لە ڕاپەڕین و لە کاتی ڕاپەڕیندا کۆمەڵە شت وەک هێزیشی چەپ ناوبرد. ئەو کات تەبلیغاتی کۆمەڵە چۆن بوو وە بچیدا پێناسە دەکرا کە چەپە ڕاشکاوانە دیکوت جەریانێکی چەپ و کۆمونیستە یا ئەوەی کە شێوەی تەبلیغەکانی چۆن بوو کۆمەڵە کرد؟ ڕاستێکی لە بیدایەتە کۆمەڵە ڕاست و ڕەوان نەیەوت ئێمە کۆمونیستین ئەوی ئێمە چەپین بۆ مافی کرێکاران و زەحمەتکێشان تێکۆشین لەگەڵ کۆنەپەرستیە بەرەنگار ببوون و ینی سەفەکە دیار بوو. ئەمانەی بەرچاو بوو بۆ یەکانێ ئیتر دیار بوو شتەکە بەو شێوە خۆی جیا کردو لە هیندوایەوە لەگەڵ ئاغا و دەرەبەگا بەرەنگاریانە بۆ دیفاعی لە جووتیاران و زەحمەتکێشانە کرد. مەسەلەن لە بیر مەشۆرای ئەشایری دروست ببوو لە مەنتەقەی سەرشیوە کابرایە بەناوی حەمەسدی خانی جاف ئەمە سەرپەرستی ئەو کۆنگرەیە ئەکرد لە دوو ئاوانی سەرشیوە تەواوی ئاغای ساقەز و دیواندەرە و مەریوان و بانەی کۆ کردبوو لەوێ جەمعیەت بووە وەختە هێشتا جەمعیەت هاتن چوونە ناو کۆنگرەکەیان و بەبێ ئەسلح و بەبێ هێشتێت پێی وتن پێی ڕاگەیاندن کە ئێوە ناتوانن ئیدامە بە فعالەتی خۆتان لەم چوارچێوە کە داتانەوە بۆ خۆتان و بە هیوا بن دەسەڵات بەیاکەن و بەسەر کرێکاران و زەحمەتکێشانە ئێوە ناتوانن و ئەو حەقەتان پێنادەن ئێمە بە تەواوی قۆ بەرانگارتانە بین. دوو نەفەر بوون ئەو دوانە وابزانمێکیان دکتۆر شاکری بوو ئەوی ترژیان کە عزیزی ڕزایی بوو. دوای ئەوە ئەوان ئەو قسانیانە کرد لەنا ئەو مەجموعە زۆرە عەشایرە قسەکانیان کرد و گوێیان نەگردیت بۆ قسەی ئەوان چی هەڵێن ڕۆیشتنەوە. کە ڕۆیشتنەوە دوای ئەو
شۆرایشە لە یا فەورەن بڵاوەی کرد. یعنی ئەمانە قدرەتێک و ئومیدێکی بە خەڵکی زەحمەتکێشانی لادێیەکانەدا کە بالاخرە جەرەیانی هەیە وە کۆمەڵە وە پشتیوانیان لێیەکاوە ئەو شایعات و شتش بوو کە ئەشایەر خەریکە ئەگەڕێتەوە زەوی و زار و ئەو شتانان لە خەڵکە سێننەوە ئیتر ئەو قودرەتە پەیا ببوو خەڵک ئیعتمادیان زۆرتر بەخۆیان بوو کە ئەیان بینی جەرەیانێکی ئاوا پەیا بوو و بەجددی لە پشتیانە بۆیەکان ئەوانە هەموو ئەو کاروکردەوانە بوو بە باعیسیەوە کە تۆ ئەزانی ئەم جەرەیانە جەرەیانێکە بە قسەی عەجیب و غەریب نا بەڵام بە ئەماڵ خەریکی مەسەلەن کاری جددی بوون. نە پرسیارم بۆ یەکە سنەو کات تەبیعەتەن بە شێوەیەشی سنەتی کۆمەلگا مەذهەبیەوە کۆمەڵەش هەر لە سەرەتاوە لانیکەم لە ئەمەلکرد و لە پراکتیکدا دژ بە مەذهەب بوو مەذهەبی کاڵ کرد بووە لە فەرهەنگ و لە مناسبات و ژیانی خەڵکداوە بۆ خۆی کاملەن بەری بوو لە هەر جۆرە ڕەنگ و بۆیەکی مەذهەبی و من لەبیرمە ئەو کات دیان کرد ئەمانە کۆمۆنیستن کۆمۆ یانی خودا و نیست یانی نییە ئەمانە کافرن بۆیە ئەو پرسیارم کرد کە ئەو کەسانی وەکو بەڕێستان وەختی جەزب دەبوون بەو دیدەوە یان بەو شناختەوە جەزبی ئەو جەریانە دەبوون کە جەریانێکی زید مەذهەبە یا بدون مەذهەب و کۆمۆنیستە وەڵا لە ئەسڵا بە ئەو بڵێ من خب تۆزم من مەذهەبی بووم من ئەو بەرلەوە مەذهەبی بووم منیش وەگەڵ خەڵکە بەڵام خب کە جەرایاناتی سیاسی پەیا بوو تۆ تمیشا دەکرد لە حزبی دیموکراتیشا تمیشا دەکرد کەسەکان خۆ نوێژیان ناکرد سەریان بە فەرزی خوا نادا ئەگەرچی ئەو بینی لە ڕادیۆیان و مەسەلەن قورئانە خەنە سەر و یا ئەچوون لە بەعزێ شوێنە تەبلیغات و بە ناوی خۆ پێغەمبەر و دەستیان بە سخنڕانی ئەو شتانە ناکرد بەڵام لە ئەمەڵە ئەوانیش ئەویان ناکرد دوایەوە من خۆم شەخسەن ئەوەم هەڵەسەنگانە و دەی خۆ ئەوانی هەتا ئەوانی چەپیان بوو بە ئیسلاحی خۆیان یانی هەر ئەوانی بڵێن ئەمان بە میتافیزیک و ئەو شتانە ئەزانی باوەڕیان پێی نەبوو بڵێ هەموو ئەوان وا بووە ئیتر ئەمجارە وردە وردە تۆ زیشتەکە ساهین بووە تۆ ئەمجارە من شەخسەن مەقایسەمە کە دەی باشە خۆ ئەگە مەسەلە بێدینیە خۆ ئەو لەژار بێدینە ئیتر فەرقی چێت بەس ئەمان لە باری سیاسیەکە و ئەمان جددیتر و ئەماڵی تر خەریتن ینەکەن یا سادەخانەتر خۆیان نایەن فریبکاری بکەن بە ناوی مەذهەب و ئەو شتانەوە قسە بکەن حاڵی بووی ئەوان کە ئەهاتن قسەیانەکە زۆرتر باسی ئەوانەکە ئێمە کارمان بە مەذهەب نیە مەذهەب ئەمرێکی خصوصیە هیچ بێ ڕێزێکیشیان بە مەذهەب ناکرد بە حەقیقەتەن لە بیرمە ئێمە مزگەوتێکمان بوو پێشمەکانی کۆمەڵە ئەهاتن ئەچوونە ناو مزگەوتەکە زۆر بە پاک و خاوێنی جیانە هێشت و هیچ زەرەر و زیانێکیان لە مزگەوتەکە نادا خەڵکی مەذهەبی کە ئەچوون ئامۆژەی مزگەوتەکەیانەکە زۆر پێیان خۆش بوو هەتا من ئەوە بڵێم جەرایاناتی ترکە ئاهاتن ئەچوونە ناو مزگەوتەکە بەرماڵەکانیان فڕێدا یا پەتوشتەکەیان کۆناکرد و ئەمانیش هەتا لە ناو خەڵکی عادیشە ئەم شتش مەقایسە ئەکراوە پەیانزانی ئەم جەرەیانە تازە کە دروست بووە ڕێز لە ئینسانیەتە گرێ ڕێز لە بیرباوەری خەڵکەکەی ژەگرێ وەک شتێکی خصوصی تمیشای مەذهەبی ئەکرا دواتر دەبی بە پێشمەرگە پێم خۆشە بەر لەوەی کە بی بە پێشمەرگە بزانم هۆکاری ئەوەی کە دەبی بە پێشمەرگە یا دەستێت تشکیلاتی ئەلنی چییە پێشتر باس کرد کە کار بۆ کۆمەڵ دەکرد هەڵسوڕاوی کۆمەڵە بووی لە فاسلەیەکی زەمانیدا بەڵام چی هۆکار دەبێت کە بچێ بەشی ئەلنی و ڕاستەوخۆ بی بە پێشمەرگە ڕاستییەکەی من زۆر هەڵسوڕاوێکی ئاشنا بووم لە منتەقە من دوو جار حزبی دیموکرات بە بۆنەی هەوادارببوونی کۆمەڵەوە دەستگیری کردم ڕایە پانزە ڕۆژ زیندانی کردم
ڕایەکیش گرتمی گەرەکی بوو خلاصە بم بعد بۆ منندەقە شلێر و ئەوانە بەڵام لە دەستیان هەڵات. یعنی زۆر خۆم لەهین نادا لە خۆم ئاشکان ناکرا بەڵام گیرامیتر زیندانی بووم و ئەوانە هاتمە دەرۆ نەمەتوانی هیچ بوو نەفعالەتێک. یعنی هاوسەرگیریشم کرد و تازە مناڵێکیشمان بوو ئیتر بەڵام ئەو نەفشارم لەسەر بوو بەڕاستی نەمتوانی لەوێ بمێنم و چون من چەندین جارش لەگەڵ تەشکیلات و ئەوانە ئێرتباتم گرت بوو هەموو ساڵێ دو سێ جار ئێرتباتمە گرت ئەوان هەر تەوسیەکەیان ئەوە بوو کە تۆ بمێنەر و باشترەوە هەتا ڕایەکیش چوون بۆ تەبرێز چوم لەوێ لە کوورەخانە وانەش کارم کرد دووسێمانیەک بەڵام هەر بازم نەمەتوان چونەوەدە سەربازیش بووم لە تەبرێزیش هەر چواتی دەدەرۆ لە کوورەخانەکە بیانگرزادی ئەم بردی بۆ سەربازی. ئەمانە کۆمەڵە مشکلات بوون، ئەم فشاری حزبی دموکرات بوو، هەم فشاری جمهوری ئیسلامی بوو، هەم سەربازیم نەکرد بوو، ئەمانە هەموو هۆکاریە لێبوو کە نەمەتوانی. ئیتر ئەوە بوو ساڵی 1960 هاتم لەگەڵ تەشکیلات ئێرتباتم گرت وتم شتێکی ئاوایە و تەسمیم گرتو بێمە دەرم. ئیتر ئەوانیش دوای بڕێک قسە و باس و خلاصە قبوڵیان کە وتیان باشە بێرە دەرم. زۆر باشە. دەبی بە پێشمەرگی کۆمەڵە و پێشتریش تەجروبەیەک لە ناو حزب دموکراتدا هەیە. جیاوازی ناو پێشمەرگەی کۆمەڵە و پێشمەرگەی حزب دموکرات لەو کاتەدا چی بوو؟ لە چیدا دەبیندرانەوە؟ مناسباتی ناو دەریانی کۆمەڵە، ناو تەشکیلاتی کۆمەڵە، ڕابطەی بینی پێشمەرگەکان و خەڵک چۆن بوو؟ بەڕاستی ئەو شتانەی کە لەو کاتەدا زۆر بەرجەستە بوون لە تەعاملی پێشمەرگە و خەڵک، خەڵک و پێشمەرگەدا چی بوو؟ فەرق و جیاوازی زۆر بوو لەناو کۆمەڵە ئاموزش و ڕاهێنان و ئەو شتانە بوو کۆمەڵە بە شێوەیەکی ئینسانی پێشمەرگەکانی خۆی بارەهێنا. مەسەلەن ئێمە کە بەرە ڕوو لەگەڵ خەڵکا بووین مەسەن ئیحتیاجمان بە زۆر شت بوو بە ئیمکانات بوو بە قسە و بە تەوزیحات و بەو شتانە تەلاشمانەکە کەسەکان ڕازیکەن کە ئەو ئیمکاناتە پێویستە بیخەنە ئیختیار. بەڵام جەرانی حزبی دموکرات ئەو سەردەمە ئەگەر سەرنجت دابێت لە کتێبەکەی مەلا عەڵای حەسەنزادەیشە کە باسیەکە ئەڵێ ئێمە کە هاتینۆ حیزبی شیعی عێراق پێیان وتین جارێ ئەوەندە پیشنهاد وە پیشنهاد و ڕاهنما ئەوەندە لەسەر کەسەکان مەوەستن ئەساسنامە ئێوان قبول بیان قبولیان نەبێ هەر کە هاس قبولی کرد. حزبی دموکرات بەو دیدگاوە هەر کەس هات قبولیە کرد بەڕاستی ئاموزشێک نەبوو خۆ ئەو خەڵکەش هەر خەڵکی ئەو منتەقە بوون بەڵام ئاموزشێک نەبوو لەو سەردەمە شاید ئیسد فەرقی کرد بێت بەڵام ئەو وەختە من هیچ ئاموزشێکم لە حزبی دموکراتان بەرچاو ناکەو. پێشمەرگەکانی کۆمەڵە لەباری ڕەفاقەتۆ یعنی وەکو خانەوادەیەوە بوون یعنی گیانیان بۆ یەکترین ئەدا بەڕاستی یعنی لە ناو پێشمەرگەی کۆمەڵە شتێ بە ناوی مالیکەتی خصوصی وجودی نەبوو حاڵی ئەزمی هەمیشە بە دەمیەکۆ بوون بە خەمی یەکۆ بوون دوای ئەوە ئەهەمیەتیان بۆ پێشمەرگە دانە هەروە بێ خەم و بێ ئەهمیەت پێشمەرگیان نائەنارد بە ملاولا بۆ یەکانی ئەمانە کۆمەڵێ سفات بوو کە لەناو کۆمەڵە جیاوازی بوو لەگەڵ جەرانەوە حزبی دموکرات. ئەو کاتێک کە دەبی بە پێشمەرگە وا بزانم لە ناوچەدا پێشمەرگە نامێنێ لانیکە منتخی ئازادکرا و یان نیە یا زۆر کەمە. کاتێککە دەبی بە پێشمەرگە جەولەی سیاسی نیزامی بۆ ناوە بۆ کاری نیزامی یا بۆ کاری سیاسی بەڕێستان لەو مەموریەتان بەشدار بوون یان؟ بەڵێ من هاتم ساڵی 1960 هەتا ساڵی 1968 تەقریبەن ساڵێکی بێچوو نەچوومبوو بۆ ناوچە ساڵی
هەشت چوومە بۆ ناوچە چون دووسێ جەولە و شتمان کرد لە منتەقەی سەرشیوی سەقزە. دوایەوە من پرسم کرد بە مەسولینی تەشکیلات، وتم من هاوسەرەکەم و مناڵەکەم لە لای برا و دایکم و ئەوانەیە ئەبێ بچم بیانێن. ئیتر ئەوانیش هەوڵ وتیان ئەوە خەتەرە و گیان ئەکردە خەتەر، و بەڵام دوایە قبولیان کرد لەگەڵ هاوڕەیەکی ترمە ئەوژیان وتیان بە تەنیا مەچۆ. یعنی ئەمەش یەکێ لەوانەیە کە زۆر ئەهەمیەت بە گیانی ئینسانەکانە درێ، وتیان بە تەنیا سەڵاح نیوە بێ کەسێ لەگەڵتە بێ. لەگەڵ هاوڕەیەکی خۆشەویستە چوین خلاصە مدەتی پانزە بیست ڕۆژێکمان پێچ و تا توانیمان تەماز بگرین و وەختە ئەو شتە سازمان بین و خلاصە هاوسەرەکە و مناڵەکەم لەگەڵ خۆم هێناو هاتین. ئەو وەختە ساڵی 69 بازم چینوە جەولە و ئەو شتانەمان کرد، و ئیتر من ئەو دوو ساڵە فەقەت چووم و هەر کاری جەولە و تەبلیغات و ئەو شتانە بووە. لە چ ئۆرگانایەکدا کار دەکرا و مدەتێکە تا بەر لەوەی پچێ دەرێ بە وڵاتانی دەرەوە بێت؟ من کایتر هاتین و لە ئۆردوگا ماینۆ لە دوو سێ شوێنە کارم کرد. یەکیان مەس لە تەسیساتی کۆمەڵا بوو، ماڵ دروستکردن و چادر دروستکردن و ئیمکانات سازکردن بۆ پێشمەرگە و ئەوانە. دوایەوە لە ڕەوابط عمومی کۆمەڵا، لە ڕەوابط عمومی سۆران کارم کرد، و لە دوای ساڵی ئاخر بڵێن ئەو ساڵەکە هاتم بۆ تورکیا لە هینا بوو، لە ڕابط عمومی سلێمانیە کارم کرد. کاتێکە ماڵ هاوسەرەکەت و مناڵەکەت بە خۆت پەیوەست دەکەی، لەوێ ژیانی ئەوان ئاستەنگ بۆ کار و چالاکی تۆ دروست ناکە یا هیکەش بوو وەکو تۆ کە خاوەنی ژن و مناڵ بوون و مناڵەکانیان لەوێ دابین دەکە؟ وەڵا زۆر کەس ئەوانیش هاوسەر و ژن و مناڵیان بوو، بیلاخەرە ژنە هاوسەرەکەی منیش ئەوەی قبول کردبوو کە من پێشمەرگەم، و هیچ مانعێ نەبوو لەسەر ڕێگای این. دوایەوە کۆمەڵەش هەموو ئیمکاناتێکی خستووە ئیختیاری ئەو خانەوادانە. مناڵەکان زۆر بە شێوەیەکی جوان و ڕێکوپێک لە هەموو بابەتێک بوون، لە بابەتی خەرج و مخارج و ماڵ و کرێماڵ، و لە بابەتی مەسائلی پزیشکی و ئەو شتان، و هەموو ئیمکاناتێکی لە ئیختیار نابوون. کەمبودێکی وا لەو بارەوە نەبوو، و ئیتر تەنها تۆزە جاروبار دووری و ئەو شتانە بوو کە مەعموریەت مەسەلەن من مەعموریەتم بووە چووم بۆ مەقەڕی مەرزی سونێ، لەوێ بووم دوو سێ مانگ لەوێ بووم، چوومم بۆ بۆتێ، لە بۆتێ بووم. ئەم دووری و شتە بووە بە هەر حاڵ قبول کراوە. لەو مەودانەی کە باسمان کرد هەتا گەیشتووە ئەو جێگایە کە بەر لەوەی ڕووکێ وڵاتانی دەرەوە، ئەگەر بیرەوەریەک خاترەیەکی خۆش یا ناخۆش هەیە زۆر بە کورتی باس بکەیت بە خۆش؟ وەڵای خاترەی خۆش زۆر کەمە بە حەقیقەت، من خاترەی ناخۆش زۆر. من ناخۆشترین خاترە ئەوە لە خانەوادەی خۆمانە، خانەوادەمان تراژدیتیا ڕوویداوە. من باوکم شەهید بووە، مامەم دوو مامەم شەهید بووە، هەر پێشمەرگە بوون. دوایەوە دوو ئامۆزام شەهید بوون، برام ئیعدام کراوە، برازام هەر کوژراوە لە بە شێوەیەکی عادی. ئەمانەت هەمووی تراژدی بوون، بەڵام لەناو کۆمەڵا بازم ئەوەش هەر من ئەو ڕۆژەم قەت لەبیر ناچێتەوە کە کاکس دێگە کەمانگەر گیانی بەخت کرد. بەو شێوە من لەوێ بووم، لەو مەقەڕ عمومیە بووم کە هەمیشە کاکس دێگ ئەها بوو ئەو مەقەڕ عمومیە. منی لێ بووم ئەهاد لەوێ چاوی بە خەڵکەکەوت کە چەنێ بە میهرەبانی و چەنێ بە دڵفراوانی و چەنێ فروتەنانە لەگەڵ خەڵکە، لەگەڵ پێشمەرگە بەرخوردیە کرد. من یەکێ لە خاترە ناخۆشەکانم بەڕاستی ئەو ڕۆژەیە، و لەگەڵ ئەوە کوڕێکی تر بوو
کەماڵی فەیزی بە ناوی کەماڵی کانی نیاز خودکوشی کەماڵ من و کەماڵ هاوماڵ بووین لە ناو ماڵێکا بووین هەمیشە کە بەداخەوە ئەویش خودکوشی کرد ئەو دوو ڕووداوە زۆر ڕووداوێکی ناخۆش و دڵتەزێن و هەرگیز لەبیر نەکراون بوو شتی خۆش بوو من بڵێم حەقیقەتەن ئەوەیە من سەرەڕای ئەو هەموو مشکلات و تراژدیەکە بووە خۆشحاڵم بەوە کە لەگەڵ جێرانێکی وەک کۆمەڵا پەیوەندیم گرتووە تایە فعالیەتم کردووە کارم کردووە بەو دەلیلە من ئیحساسەکەم لەو کاتەوە من لەگەڵ کۆمەڵا ئێرتباتم گرتووە ژیانێکی ئاگاهانم بۆ خۆم هەڵبژاردووە هەر کارێکم کردووە خاسم کرد بێ ئاگاهانە بووە خراپیشم کرد بێ ئاگاهانە بووە و ئینتقادم لە خۆم کردووە بۆ خراپەکەی بۆ باشەکەیشی تەلاشم کردووە زۆرتری بکەم بۆ ئەوە لەو لەحازەوە تەنە خۆشحاڵیە بن بێ ئەو جەنبەیە دواتر تەسمیم دەگری دەڕۆی بۆ وڵاتانی دەرەوە دیارە ئەو پرۆسەیە حەتمەن مەودایەکی دوور و درێژ و تێکەڵ لەگەڵ مجموعەیەک ئاستەنگی ڕێگا و دواتر مەسەلەی پەنابەری و شتە ئێمە ئەگەر بە کورتی باس بکەین چون مەودای بەرنامەکەمان زۆری نەماوە ئەو پرۆسەیە زۆر بە کورتی باس بکەی و ژیانت لە تاراوگە چۆن بووە و ئایا ماڵ و منداڵەکە لەگەڵ خۆت ئاوکات برد یا دواتر پێت پەیوەست دەبن من کاتێ لەوێ بوون لە پێشمەرگایەتی هاوسەرەکەم نەخۆشی ئاسمی بوو ئاسمێکی زۆر شەدید بردیانە بەغاو ئەوانە چارەسەری نەبوو دوایی لە لیستادایان نان کە ئەینێرین بۆ دەرو ئیتر وای لێهات تەشکیلات تەغییر و تەحەولاتێکی تیاهات لە ساڵی 92 وتیان بە من وتیان ئیمکانی نییە بۆ دەرو لە ڕێگەی بڵێن بەغاو ئەوانەوە تەنیا ڕێگەی هەیە تۆ ئەبێ بچی بۆ تورکیا لە تورکیا من هەواڵ گەرەکم نەبوو بەڕاستی بێم بەڵام ئیتر دوو سێ هاوڕێی خۆشەویست وتیان کاکە ئەمە باشترە چون تۆ هاوسەرەکە نەخۆشە و لێرە ئەمێنیتەوە لەم بێ ئیمکاناتیا و ئەمەینەم بە هەر حاڵ قانیع بووم هاتین بۆ تورکیا ئێمە بە قاچاق هاتین بە قاچاق هاتین و خلاصە ڕێگایەکی سەخت بوو بەڵام هاتین هەتا هاتینە ئانکارا و لەوێ هاوڕیانی کۆمەڵە هاتن بە پیرمانەوە بردمانیان و داین مەزرانین و وردەوردە خۆمان تەحوێڵی ویئێندا و لە ویئێنیش دوای مساحەبە و پرۆسەی ئەوانە قبول بووین قبول بووین وەکو پەناهەندەی سیاسی وەرگیران دوو مانگی لەوێ بووین وەڵای ڕووداوێکی نەخوازرا و ڕوویدا دەوڵەتی تورکیا ئەو کاتە 106 نەفەر هینی پەناهەندەی خەریف بوو تەحویل ئێران باتەوە من و هاوسەرەکەیشم من و هاوسەرەکەم و مناڵەکەم لەناو ئەو 106 نەفەرە بوون بردمانیان بۆ ئەمنیەت سەرای ئانکارا دوای ئەوە لەوێ هەتا یەک ڕۆژ مەقاومەت و بەرەنگار بوونەوە لەگەڵ پۆلیسا و لێکدان و ئەو شتانە بەڵام نەمانتوانی ئەوان مەوەفق بوون و ئێمەیان بە زۆر خستە ناو ئۆتۆبوس و بردمانیان هەتاکو نزیک مەرزی ئێران چوینە ئەوێ لەوێ شتێک بوو دێیەک بوو ناوی ئوزلاب بوو لەوێ ئێمە چەند نەفەرێت هەروە تورکی و شتیان زانی پرسیاریان کرد بە ناوی دیپۆرتیش نایانە بردین بە ناوی ئەوە کەمپ هەیە لەوانە هەتان بین بۆ کەمپ لەوان شاری وان کە چوینە ئەوێ ئوزلاب پرسیارمان کرد ئەوە ئێرە کوێیە وتیان ئێرە ئوزلاب وتمان چەندی ماوە بۆ مەرزی ئێران وتیان 5 کیلۆمەتری ماوە وتمان کەمپ و شت لەم مەنتەقایە وتیان نا کەمپ نییە و هیچ شتێکی وان نیە کە ئێمە ئەوەمان بیست بەڕاستی زانیمان ئیتر ئەمە دیپۆرتە یعنی هەر لە ئانکارەوە ئەو حسەمان و بەڵام ڕاستیان نا ئەوت پێمان خلاصە ئێمە هاتینە دەرەوە ئێمە 8 پۆلیسمان لەگەڵ بوو لەگەڵ پۆلیسەکان کردمان بە شەڕ و خلاصە هاتینە دەرەوە خەڵکێکی زۆری ئەو دێهاتە دێهاتی کوردنشینی ئوزلاب هاتین خەڵکەکە هەموومانیان بردە لای خۆیان و بردمانێنە ماڵەکانی خۆیان و دایان شاردین و
ئیتە تەنها ژن و مناڵمانەوە لە ناو ئۆتۆبووسەکانە. بۆیە هینەکان پۆلیسەکان نەیانتوانی ئەو ژن و مناڵە دیپۆرتکەنەوە و هەموو ئەوەی پیاو بڵێنین بوو هەڵاتە بووچوو بوونە ناو ماڵەکان خەڵکەکە کۆمەک و یارمەتیەکی زۆریان کردین. ئەو وەختە هەتا کەوتینە شەوەکە شەوەکەی سا شەشی ئێوارە بگەشتینەوێ سعاد یانزەی شە و نمایندەی وێن هاتە ئەو دی. هاتە ئەو دێ و ستادیۆمێکی لێبووچووە ستادیۆمەکە و بانگی کرد و خلاصی ئێمە کۆ کردە وتی بەڵێ دیپۆرت بووە بەداخەوە بەڵام ئێمە هەوڵ نەمازانی و دوای کەزانیمانە ئیسە بەرمان پێگرت. ئێمە ئیتر ئەوە بوو هاتین و شەش ڕۆژ لەوانە دایان ناین کاتیان بۆ گرتین وتیان هەتاکو دوو مانگ بەڕێتانەگەن بۆ وڵاتی سێهەم. ئەوە بوو ئیتر ئێمە هاتین و ئانکارە لە ئەنکارە ماینۆ ئێمەیاندا بە وڵاتی ئوسترالیا. چینە ئەوێ لەوێژ مقابل لەو ئەوانەمان کرد و ئیتر مدەتێ پرۆسە ئەوشن هین بوو میدیکاڵ بۆ ئوستانە ئەنجامدرا ئێمە هاتین بۆ ئوسترالیا و ئەوە ئیتر لە ساڵی لە مانگی هەشتی دوو ئێمە لە ئوسترالیا. هیوای ژیانی شیستەکەمان بۆ دەخوازم وە هیوادارم کە ڕزایەتت بێ لە ژیانت. ئەوەش وەک پرسیارەگەر ئاراستە بکەم لە ژیانت ڕازی لە دەرەوەی وڵات یان ڕاستیەکەی لەباری ئەو ئیمکانات و شتەکە لێرە فەراهەمە حچکە دێتە ێراگە خۆی ببێ ئەتوانێت زیندگیەکی شایستە بۆ خۆی فەرامکە بۆ خۆی و خانەوادە و مناڵەکانی لەم بابەتەوە هیچ شتێک نگەرانیەک نییە. بەڵام ئێمە بە دەلیلی ئەوە بلاخرە تێکەڵاو لەگەڵ مەسائلی سیاسی لە ئێران و کوردستان و ئەوشتین بەڕاستی هەمیشە ڕۆخ و فکرمان لەو شوێنەیە. حاڵی ئەرزموی ئێمە بەم شێوەیە ژیان ئێمە لێرێش هەر تەلاشمان کردووە لە ئاکسیۆنەکان لە مەراسمەکانی کۆمەڵا ڕۆژی جیهانی کرێکار ڕۆژی ژن هەمیشە ئەم بەشداری شتە بووە ئەگە یارمەتیە شتێ پێویست بووە ئەوانەیشمان ئەنجام داوە. بەڵام بازم ئیحساسەکەم ئەو هینە تەواو دڵمان ئاو ناخواتەوە بەو جۆرە فعالیتانەش کە لێرەیە. بەرحەڵ هیوای تەمەندرێژی بۆ دەخوازم هیوای سەرخۆشی دڵخۆشی لەگەڵ بنەماڵی ئازیزت. من پرسیارێکی تایبەتم نەماوە ئەگەر ڕوو بە بینەرانی تەلەڤیزۆنی کۆمەڵە لە کۆتاییدا شتێکت هەیە زۆر بە کورتی فەرموو و دواتر بەیەکەوە ماڵاوای دەکەین. زۆر سپاس بۆ تۆ بۆ هاوڕێکان و بۆ ئەو کەسانی کە یارمەتیاندا ئەم بەرنامەیانە دروست کرد. لەوە زیاتر هیچ شتێکی ترم نییە قابل ئەوە بێ لەگەڵتانە مەترەحیکەم و هیوای ساخر سلامەتیان بۆ بە ئاواتە خوازم. زۆر سپاس بۆ بەشداریت. زۆر سپاس لەوەی کە تەحملت کرد و ماندووان کردی. بینەرانی ئازیز و خۆشەویست ئەوەی کە لە ماوەی ڕابردوودا بیستان و بینیتان وتووێژێک بوو سەبارەت بە خۆناخەکانی ژیانی زۆر بەڕێز هاوڕێی عەلی ئەحمەدی بەو هیوایی کە جێگای سوود و سەرنجی ئێوەی خۆشەویست بوو بێت تا بێگەیشتنەوەمان لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی ژیان و خەباتی یاران و جۆراگرتن بۆ قسە و باسی یەکێکی دیکە لە هاوڕێیانی دێرینی کۆمەڵا. هەموو لایەکتان هەر شاد و بەختەوەر بن. Thank you.